کوچە و کۆڵانەکانی گەڕەکی مام قاسم تەمەنیان سەدان ساڵە. ڕۆژانە مام جەلال ملی ڕێگەیەم کۆڵانانەی دەگرت و بەڕێ دەکەوت بەرەو قوتابخانەی مەرکەزی. ئەم باڵەخانەیە ڕۆژانێک جێگەی حەوانەوەی مام جەلال بووە لە ساڵی 1950. ئەو کاتەی مام جەلال لە قۆناغەکانی خوێندنی ئامادەی بوو لە نێو ئەم گەڕەکە چەند ساڵێکی تەمەنی بەڕێ کرد و خوێندنی ئامادەیشی هەر لە کەرکووک تەواو کرد. دەمانەوێت چیرۆکی ڕۆژانی ژیانی مام جەلال بگێڕینەوە لەم گەڕەکە. ئەو کاتەی کە قوتابی بوو لە دوای گەڕانێکی زۆر ئافرەتێکی بەتەمەنمان بینیەوە کە ناوی پوورە نەزمیە بوو. تۆ گەنجێتی ئەوت بەبیر دێکە ئەهات لێرە ئەی خوێند ئەڕۆی بەتەمەنترین ئافرەتی گەڕەکەکەی ئەو یەکێکە لەو کەسانەی لاوێتی مام جەلالی بیرە. مام جەلال نەقیم ئەهاتە ماڵمان، من گەنج بوو، مناڵ بوو لێرە ئادادی نانم تەواو کو لە کەرکووک تەواوی کرد. بەبیر دێکە ئادادی خوێند لێرە؟ تر هاتن ئەم ژووریان بۆ گرت، ئەم خانوویان بۆ گرت. لە نێو گەڕەکی مام قاسم چەندین یادەوەری بە جێماوی جەلال تالەبانی سەرۆک کۆماری پێشووی عێراق هەیە. خەڵکی ئێرە لە هەموو کەس زیاتر نیگەرانن بە کۆچی دوای ئەو. مام جەلال یادەوەرێکی زۆری لەگەڵ کەرکووک و کەرکووکەکان هەبووە. هەروەک خۆشی هەمیشە دەیوێت منیش کەرکووکیم. لە تەمەنی گەنجێتیدا و کاتێک کە بە نێو کوچە و کۆڵانەکانی ئەم گەڕەکە بەڕێ دەکەوت بەرەو قوتابخانە، هەرو کات پێگەیەکی تایبەتی هەبوو لە نێو دڵی هاونشتیمانیانی ئەم شارەدا. بە مردنیشی بە تەواوی نیگەرانی خستووەتە دڵی خەڵکیەوە. تێکەی تالەبانی ئەو شوێنە بووە کە هەمیشە مام جەلال سەردانی کردووە. لێرە پیاوێکەیە کە یادەوەرێکی زۆری لەگەڵ جەلال تالەبانیدا هەیە. ئەو خزمی نزیکێتی و لە هەمان کاتیشدا لە دوای ساڵی 2023 بۆ ماوەیەک نوێنەری بووە لە کەرکووک. خاوەنی چەندین یادەوەریە لەگەڵ مامدا. بڕیارشی داوە یادەوەریەکانی بنووسێتەوە. وەختی یەکێتی قوتابانی کوردستان ئەندانە و مامدار مەسئولی یەکێتی قوتابیان کوردستان بۆ خۆی دایناوە. ئیتر کابرایەک زۆر بەتوانە و بە تاقەت بووە بۆ ئیشوکار حزبایەتی و کوردایەتی و ئەم پیاوە تەقریبەن 60 ساڵ لە شاق ژیاوە. هەتا لە ماخرێ بجادە بە منێ و دەی وڵای بە منێ و شێخ بێ دەی وڵایی شێخ بێەوە بنیستە لە بیرم چۆتەوە، لە فکرم چۆتەوە، لە مەدەنێت داوام بکەم. پێم فێر ناو شاق بوومە، مانگی لێرەمە. مامدار زۆر مهتەم بوو بە کەرکووک. ئێمە من کەرکووکیم و دائما ئیشوکار کەرکووک دراوەتە بەڕێز مام جەلال. ئەو هەلو سوڕێنێ و بێهێنێ و بیبا تر مام جەلال خۆی کابرایە بۆ خەت نەیتوانێ دانشێ هە خەریک بوو بە تااقەت بووە. چونکە هەمووشیان خەباتی و هەرچەندە مام جەلال بەسڵ خەڵکی شاری کۆیە بووە، بەڵام ئەو نزیکایەتێکی زۆریە بوو لەگەڵ کەرکووکەکاندا. لە دوای ساڵی 2023 چەندین جار سەردانی کەرکووکی کردووە بە تایبەت ئەو کاتەی کە سەرۆک کۆماری عراق بوو. هەمیشە بۆ چوونە جیاوازەکانی شارەکەی لەسەر مێزێکی گفتوگۆ کۆ دەکردەوە. سۆران کامەران، کوردستان 24، کەرکووک.